بەڵێ خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین وەکو بینیمان لە ستۆدیۆکەمانە ستۆدیۆکەمان ڕەنگە و ڕەنگە ئەمیشە ئەڵێین وێنەکردن لای مناڵ زمانێکی ترە بۆ دەربڕین ئەمڕۆ کۆمەڵێ مناڵی جوان لەناو ستۆدیۆکەی ئێمەیان کە کۆمەڵێ وێنەیان کردووە و کۆمەڵێ وێنەشمان بۆ کێشن هەمیشە و تومانە گرنگیدان بە مناڵ ئایندەیەکی جوانتر و گەشتر ئەخاتە ڕوو و چۆن لە ڕێگەی هونەرەوە تۆ بتانی منداڵ پەروەردە بکەی ئەمەش کارێکی تۆزێ ئەستەمە چونکە لەبەرەوەی تۆ لەناو خێزانەکەی خۆتا چەنە ئاگات لە پەروەردەکردنیەتی و ئاگاو لە تەندروستیەتی دواجار ئەچێتە بەردەم سیستەمێک کە سیستەمی پەروەردەکردنی خوێندنە ئەمەش لەژێر دەستی کۆمەڵێ مامۆستای بەهرەمەندا ئەتوانن گەورە بن ئینجا گەر لە ڕێی کاری هونەریەوە بێ ئەمەیان تۆزێک جیاوازترە چونکە مناڵ دنیایەکی جیاواز و دنیایەکی فراوانی خۆی هەیە ئەوەی کە ئەیبینێ وێنەی ئەکێشێ ئەوەی کە حەزی لێیەتی ئەیکات بەڵام ئەمە چۆن ئەتوانی ئەم بەهرەیە لەم مناڵە وەربگری ئەمە پرسیارەکەیە چۆن ئەتوانی کاری لەگەڵا بکەی کە لە ڕێگەی کاری هونەریەوە ئەم بتوانێ خۆیت پێ بناسێنێ خێزانەکەیت پێ بناسێنێ هەستەکانی خۆیت پێ بناسێنێ ئەمەش هەر کاری ئەو مامۆستا بەڕێزانەیە کە کاریان لەگەڵا ئەکەن. بە خۆشحاڵیەوە بینی لە شاری سلێمانی و شار و شارۆچکەکانی ترا چەندین باخچەمان هەیە کە توانیویانە کار لەسەر منداڵەکان بکەن و ماوەی چەند کاژمێرێک ئەو منداڵانە لەم باخچەیە بن ئەوە نیە کە لە دایکیان دووری کەن و ئاگایان لێی بێ چاودێری بە نەخێر بەڵکو کاری هونەریان پێکەن ئەوانەی کە لە پشت ئێمەوەی بینن هەمووی کاری دەستی ئەم منداڵانەیە و وە ماندووبوونی ئەو مامۆستایانەشە کە ماوەی ئەو چەند مانگە لەگەڵیانە خەریک بوون جا ئێمە ئەمڕۆ زیاتر گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە کە بزانین چۆن کار لەگەڵ ئەم مناڵانە ئەکرێت چۆن ئەو وزە و تاقەی کە تیانایە لە جەستەیانە چۆن بەکاریێنی ئەمەش ڕێگای تایبەتی خۆی هەیە بۆ ئەم مەبەسە میوانداری زۆر بەڕێز مامۆستا شەهات و خۆشناومان کرد وەکو مامۆستای هونەر کە بەڕێزیان لێرە ئامادەی و چەند مناڵێکی ئازیزیشمان لەلایە مامۆستا شەهات زۆر بەخێربێی بەیانی زۆر باش سپاس سپاس بۆ بەیانیتان باش ئامادەبوونت زۆر سپاس بۆ بەڕێز سەرەتا دەستخۆشیتان لێکەین زۆر سپاس. خۆشەویستان بیریشمان نەچێت کە ڕۆژی دووشەممە هە لە نێو باخچەکەیانە ئەم پێشانگای کەی بینن بە زیاترەوە لە نێو باخچەکەیانە پێشانگایان کرۆتەوە کە دایک و باوکیان بانگ کردووە با سەرەتا لە پێشانگاکەوە دەست پێ بکە بکەین لەوانەیە ئەم ساڵ تۆزێ گرفتی خوێندن و شتیش هەبێ بەڵام ئێوە هەر خۆتان کارتان لەگە مناڵەکانە کردووە ئەمە بەرهەمی چەند بووە کەم پێشانگایتان کردەوە پێشەکی زۆر سپاس بۆ ئێوە ئێمە ساڵانە پێشانگای ساڵانەی هەموو باخچە و خوێندنگە ناحکومییەکان و حکومییەکان هەیە کە ئەبێ بەشداری تیا بکەین. باشە. بەڵام ئێمە ئەمساڵ هەستاین پێشانگایەکی تایبەت بە باخچەکەی خۆمان کردەوە باشە. کە تێیدا 27 مناڵی بەهرەمەند بەشداریان کرد. زۆر باشە. ئەم مناڵانەی کە بەشداریان کرد ئەم کارانەی کە ئێوەی بەڕێز ئەیبینن بۆ هەفتەیەک بۆ دە ڕۆژ بووە کە ئێمە ئیشمان تیا کردووە. ئیشکردنەکە چۆن بووە؟ مناڵەکانمان هێناوە ڕۆژانە بە پێی توانا و تاقەتی خۆیان باشە. وێنەکانیان کێشاوە زۆر کات وەستاون تیانە مامۆستا هیلاک بووین تاقەتمان چوو دوای سەعاتێک تر هێنامنەتەوە دوای دوو ڕۆژی تر بۆی ئەو وێنەیە هەر لە بەردەستیانا نەبێ و باشە. دوای دوو سێ ڕۆژ تر هێناومانەوە ینی زۆربەی کات ئێمە کە ئیش ئەکەین بە تیم ئیشەکەین و کاتێکی کەمی ویستەوە بەڵام خۆیان بەهرەیەکی باشیان هەیە مناڵەکانمان. ئەبێ لەگەڵیشیان بە سەبر و بە تاقەت بی. بەڵێ بە دڵنیاییەوە. باش جا مامۆستا شاتوو ئەم وێنانە کە کێشاویانە شکڵەکانی ڕەنگەکانی ئەمانە هەڵبژاردەی خۆیان بووە تۆ یارمەتیت داون بە چ شێوەیەکە؟ هەموو وێنەیەک کە ئەیکێشن مناڵەکان ئارەزووی خۆیانی لەسەرە ڕاستە ئێمە پلانمان هەیە پلانی ساڵانە و پلانی ڕۆژانەمان هەیە کە بۆ وانەی هونەر پلان دانین کە ئێمە ئەم هەفتەیە ئەبێ ئەمە بکەین بەڵام ئەگەر ئەوەش نەکەن لای ئێمە زۆر ئاساییترە زۆر کات من پێڵم پەپولەیەکم بۆ دروست کە با گوڵی تیابێ و با شاخ بێ و با ئاوی هەبێ بەڵام ئەو ڕێک وێنەکەی من ناکێشێ زۆربەی کات پەپولەیەک دروست دەکا ئەیا بە منەڵە مامۆستا تەواو بووم وەرەقێکی ترم بەرە خۆی ئارەزووی لەسەر نییە ئێمە تەواو لەسەر ئارەزووی خۆیان ئیشمان کردو بۆیی ئاوی لەگەڵ پاستیل لەگەڵ قەڵەمی ملەوەن ئەوانە بەکارێنین بۆ وێنەکێشان. زۆر ئەی باشە دەستان خۆش بەدەر بێت. لەم کارانەی خۆیانە مناڵانە ڕۆژانە کە لای ئێوەن چەند کاژمێر لای ئێوەن و ئەم مناڵانە کاری وێنە کێشان و چی کەشیان لەگەڵا ئەکەن لەگەڵ ئەوەی کە بەڵێ. ئێوە زیاتر گرنگیان پێ بەن؟ بەڵێ ئەم مناڵانە ڕۆژانە ئێمە لە سەعات حەوت و نیوەوە باخچەکەمان کراوەیە باشە. سەعات هەشت ئیتر مناڵ هەمووی ئامادە ئەبێت هەتا سەعات دوو دەوامی فەرمی خۆمانە بەڵام تا دوو نیو سێ و نیو تا بگرە تا چواریش زۆربەی کات ئەمێنەوە ئەگەر مناڵ مابێتەوە بابەتی لاوەکی و بابەتی سەرەکیمان هەیە ڕاستە هونەر و میوزیک و شانۆ و وەرزش بابەتە لاوەکیەکانن بەڵام ئێمە هاوشانی بابەتە سەرەکیەکان گرنگیمان پیا و تەنانەت تا ڕادەیەک لە بەشەوانەکانیشا لە هەفتەیەکە. هاوشانی یەکترە واتە بابەتی مەسەلەن هونەر لە هەفتەیەکا دوو بابەتی هونەریان هەیە جارێکیان بە پێی پلان ئەڕۆین ئەڵێین ئێمە ئەمڕۆ ئەمە دروستەکەین باشە هەفتەی هەر ئەو هەفتەیە ڕۆژی داهاتووی ئازادی ئەکەین یان تەواوکەری وێنەی دوێنێی ئەبێ بەڵام زۆربەی کات وێنەکە تەواو ئەکەن چونکە سی خولەکە ماوەی هەر دەرسێک باشە و وەرەقەیەکی A four ەکەین بە چوار پارچەوە ئاسانتر بۆ مناڵەکان وێنەکە تەواو ئەکەن. وایە جا ئێستا لەگەڵ قسەکانی مە ئەمە منیش هەر جوان سەیرەکەم ئەزانی دانیشتوون سەحەر یەک خەریکن جوان وێنە خەریکنە ئەکێشن میان یەک سەرقاڵن دەنک خۆیان تێک نایەن لە کەشی وێنە کێشانەکەن جا ئەچینە جلەکانیان لایان چەند جوانە. هەر زۆر ماشەڵڵان و ئەمە نەشینی جا سەرکۆ عەزێتیان کێشا دیاریان بۆ هێناوین دیاریتان بۆ هێنای ئینجا یەخوا سەحەر بەخێر بێت ئەدەی تخوا سەحەر با ناوەکانیان زۆر زۆر خۆش زۆر بوو با ئا بچینە لایان پارتی با با سەرکۆ سەحەر وەرە با بڕۆینە لایان با زۆر بزانین باشە بە وەڵا کوێ منیش حەز گەیشتوون دەکەم. مامۆستا شاتوو ئەمە ئێستا خۆت پێت وتون وتووە کە ئاوا بۆ نمونە لێرە وێنە بکێشن؟ پێم وتون ئەچین وێنە ئەکێشین بەڵام ئارەزوی خۆیانی لەسەرە چ وێنەیەک ئەکێشن. ئەوەی کە لێرە کێشاویانە ئیتر ڕێک قسەی ڕێک دڵی خۆیانە. قسەی دڵی خۆیانە بەڵێ. ئای بە قوربانیان چەند یەخوا جوان بەخێر خۆیان بێت گۆڕیوە. فاردی وایە؟ وایە من مایک بۆ خۆم ئەگرم فاردی بەخێر بێیت باشی؟ باشم. خەریکی چیە کێشی تۆ؟ جامانەکەی زۆر وێنە. جوانە سەحەر. کوڕە هەر زۆر کوردانە خۆی گۆڕیوە وێنە ئەکێشی؟ وێنەی چیە کێشی؟ ئەمە خانووە؟ بەڵێ. خانووە؟ بەڵێ. بەرزی کەم دەی کوڕی وەسێ من بۆی نیشانێکی باسکە. کامێراکەمانی بەم بە بەڵێ. یارمەتی خۆت جا بۆت دانێمەوە بۆ وەی کە دوایی تەواوی بکەی ئاوەتانێ دەستەکان خۆ ئەم خانووە دوو پەنجەرەی هەیە وایە؟ بەڵێ. ئەمانەم پێ ئەڵێی ئەمانە چیە تیا کێشاوتە؟ بەڵێ. دەی پێم بڵێ بزانم چیت کێشاوە. ئەمە دەی کوڕی من شەرم وەرەقەیە. نەکە. ئەها. ئەدی بە من بڵێ کاتی بزانم چیت دروست کردووە کاتی فەرموو. کاتی کاربایەتەوە وەرەقە خەنە ئەمە. ئەها. ئەوە مەشکە مەبەستی عەمودی مەشکە کارەبای بەردەرگای خۆیانی دروست کردووە. ئا ئەی بەس ساقال ئەو ئەمە لە زمانیان باشتر تێگا ئەرێ ئێستا تۆ بەخوا ناناسێ ئا ئا بەڕاستی هەست بە ئاخر. غەریبایەتیەکە لای ئێوەش کارەبا هەر خراپە؟ ها بەڵێ ئای بەس ساقال. کاتی شتێ داسکەنین شتێکی کاربا زۆر ئەبا ڕێکە کوژێتەوە. ئای بە قوربانە کەواتە بێ ئاگاو لێ بێ هەموو ئاخر شتیان یەک نەکەی. یەک ڕۆژ کارباکەی ئێم تەقایەوە زوو چاکیان کردەوە. ئای دەستیان خۆش بێ بەس نەبوو زوو فریا کەوتن ئەی ئەبێ بی بە چ کارە فاردی هەر بەردەوامە بی لەسەر ئەم وێنە ئەڵێ گەورە بی کێشانە؟ حەزەکەی ببی بە چی؟ ها؟ چی؟ دەی پێی بڵێ قەینا پێی بڵێ بزانم حەزەکەی قەینا ببی با بە چی؟ بزانم لە حە وێنە هەر وێنە کێشە مێنی؟ حەزت وێنەکە؟ لێیە ئەبێنیت؟ نابم بە بە پیاوی مۆلیدە. ئای بۆ قوربان پیاوی بەخوا چی؟ کێشەی مۆلیدە. مۆلیدە لای ئەمان یەکجار زۆرە خوا بێ. پێ کارەبای زۆر بی ئەی لەوانەوە ناڵێ بێ. هینەکە تەقیوەتەوە لای زۆر ماڵی جوانە ئەوانەوە. سەحەر لەگەڵ ئەوەشا کۆمەڵێ دیاریان بۆیە ناوین ئێمە بەڕاستی زۆر زۆر دەستخۆشی لە خانەوادەی ئەم مناڵانە ئەکەین کە بەڕاستی هەمیشە دەستیان خۆش بێ. هاوکاری مامۆساکانن بۆی کە بتوانن زیاتر گرنگی بەن بە کاری هونەری ئینجا ئەمانە هەمووی دیاری ئەم مناڵە جوانانەیە زۆر زۆر سپاسیان ئەکەین کە هێناویانە جا لێرە چەند جوان هەموو شتی خۆیان نووسیوە دا لە ڕۆژی خۆشەویستی دا مامۆستا و دادەکەم زۆرم خۆشەوێن سپاسی کە ئێمەتان بانگێش کردو نقڵێکیش و دیارێکی جوان گوڵێکی جوان ئەجا خۆتان دیارین بێگومان ئەمانە هەمووی زۆر زۆر گرنگن من ئەوەی کە لام زۆر زۆر گرنگە خۆشەویستان سەحەر ئەمەی کە ئا لێرای بینین کۆمەڵێ وێنەی تیایە ئەمانە وێنەی مناڵانن مامۆستا شاتوو باسی ئەم وێنەیەمان بۆ بکەی کە لەوانەیە هەندێک لە مناڵەکانتان تۆزێ کەم و کوڕیان هەبێ یاخو گرفتێکیان هەبێ لە دەربڕینە یاخو کێشەیەکیان هەبێ ئێوە چۆن کاریان لەگەڵەکەن جیاواز لە مناڵانە کە ئەمە کاری مناڵێکە لەوانەیە تۆزێک گرفتی هەبوو بێت. ئێمە دایما لە هەموو توێژینەوەکانە کە ئەخوێنینەوە زۆر لە توێژینەوەکان ئەڵێ وێنەکان دەروونی مناڵەکان دیاری ئەکات باشە لایەنی دەروونی مناڵەکان زۆر کات مناڵێک ئەگەر نەتوانێت لە ڕێگەی قسەکردنەوە ئەو پەیامی هەیەی بە ئێمەی بگەێنێ لە ڕێگەی وێنەوە ئێمە ئەزانین زۆر مناڵمان هەیە قسەکردنی زۆر باشە هیچ کێشەیەکی نییە بەڵام لە بری ڕۆژانەکەی بۆ باخچە بەردەوام بیری خێزانەکەیەکە یەکسەر بە وێنەکە ئەزانین ماڵ دروستەکات و ئەڵێ دایکم و ئەو باوکمە یان زۆر کات مناڵێک کە بەپێی ڕەنگەکەی کە بەکاری ئەهێنێ ئێمە تێئەگەین لەو مناڵە کە ئەو مناڵە چی ئەوێ زۆر کات تۆ وەرەقەیەک ئەین بە مناڵێک یەکسەر ببورن ئەو وێنەیە کە یەکسەر سوور بەکارێنێ دەلالت لەوەکە ئەو لەبری ڕەنگێکی سەرەکیە سوور دایمە حەزەکا سەرەکی بێ لە کڵاسەکە ئیهتیمامی پێ بەی وێنەکانی بڵێی زۆر جوانە تواناشی زۆر زۆر باشە بۆ نمونە ڕەنگی سەوز زۆر کات ئێمە لە توێژینەوەکانە کە مناڵێک وەرئەگرین یان مناڵێک ئێت بۆ مەسەن ناوەندی خوێندنەکانمان. لێ پرسین تۆ چ ڕەنگێکە حەز لێیە مەسەلەن ئەڵی شووتی بە نمونە وەرەگرین شووتی چ ڕەنگێکە مناڵەکە ئەگەر بڵێ شووتی سەوزە لای ئێمە ئەو مناڵە باوکی خۆشترێ یانی بە پێ ئەگەر بڵێ شووتی سوورە ئەو مناڵە دایکی خۆشترێ بۆ لەبری کاتێک ئەیبینێ شووتیەکە بە سەوزی بەدەستی باوکیەتەوە بۆ ماڵەوە بەڵام کێ قاشی ئەکاو ئەیهێنێ دای ئەنێ زۆربەی کاتەکان دایکە ینی ئێمە کە زۆر کا دەڵین ناڵین دایکت خۆشەوە یان باوکە خۆشەوە ئەڵین شووتی چڕە نا ئەڵێ مامۆستا سەوزە زۆربەی کات ئەڵێ سەوز و سووریشە هەردووشانی خۆش هەیە زۆر کات ئەڵێ ئەڵێ شووتی وەڵا مامۆستا سەوزە و دوایە بێ بە سوور بەڵام یەکسەر لەسەر ئەو ڕەنە ئێمە ئەتوانین ئەم مناڵە مەسە ئینجا پێی ئەڵین ئەڵێن تۆ وێنەکە و زۆر جوانە ڕسمێکی جوانمان بۆ دروستکە با باوکت لە ماڵ و بیبینێ لەبری باوکی خۆشترەیە یەکسەر ئەزانێ باوکی سەپۆرتیەکە وێنەکەی زووتر تەواوەکا لەوەی کە ئێمە پێی بڵین زۆر ئەوە ڕەنەکان زۆر زۆر کاریگەری هەیە لەسەر دەروونی مناڵەکان باشە لێرەیە زۆر جارە بینی تە ئێوە چەند بە جوانی لەگەڵ ئەم مناڵەیە بە شێوازێکی زۆر ورد لەگەڵ یاڕۆن بۆی تواناکانی دەرخەن ئەم مناڵە دوای ئەوە ئەچێتەوە ناو خێزان ئێوە چەند چەند هەماهەنگیتان هەیە لەگەڵ خێزانەکان بۆ نمونە دایکی بێ باوکی بێ سێرەکەی مناڵێک یەت ئەو ڕۆژە جیاوازە لە مناڵەکانی کە وێنە ناکات تاقەتی شتێکی نییە سێرەکەی بێتاقەتە لەوانەیە لە ماڵەوە کێشەیەکە بوو بێ شەڕە فرۆشی لەوانەیە لە هاوڕێکەی بە تا چەند ئێوە هەماهەنگن دایکەکە بانگەکەن ئەم مناڵە کێشەی چییە؟ ئەمە چۆن کاری لەسەرەکە؟ زۆر کات ئێمە کە ئەیانبەین بۆ ژووری وێنەکێشان یاخود میوزیک یان شانۆ یەکسەر مناڵەکە کە وێنە ئەکێشێت ئەگەر کێشەیەک خەلەلێکی هەبێ یەکسەر بە وێنەکە ئەیزانین. ئێمە هەماهەنگیەکی باشمان هەیە لەگەڵ دایک و باوکەکانی هەموو مناڵەکان چکە ئەنجومەنی دایبابانمان هەیە سێ هەفتە جارێ مانگی جارێک لەگەڵ یانە کۆ ئەبینەوە سەردانمان ئەکەن ڕۆژانە زۆر کات مناڵمان هەبووە زۆر زۆر عسەبی بووە بە دەرەجەیەکی ئەوەی کە ئەگەر پێت بوو تا دانیشە ئەی مامۆستا من تۆم خۆش نایە کە ئەمە قورسە بۆ مناڵێکی پێ ساڵ عونفێک بەکاربێنێ بەڵام ئێمە ئیشمان لەسەر کردو بە بابەتە هونەریەکان بۆ نمونە ئەیهێنی دەڵێی وەرە تۆ لەبەرەوی زۆر زۆر عاقڵیت لەبەری زۆر جوانی لەبەری زۆر هەموو مواسەفاتەکانی ئەیتە وێنەیەکی جوانم بۆ بکێشە زۆر جار وێنەکەی ئەیکێشە هیچ نییە لەوانەیە دوو جار هێڵکاری بکا و بۆستە ئەڵێ ئافرین سێری چی دروست کرد لە خۆتۆ پێڵی ئەوەت کردو تۆ ئەها چی دروست کرد ئاهانی ئەی جارێک دوو جار سێ جار کە تۆ ئەمەی پێ بڵێی مناڵەکە هانی ئەدرێ یان بەڵێ لە ژوورەوە مەسەلەن لە مناڵمان هەیە زۆربەی کات دەچمە ژوورەوەڵم ئەوە ئەم کوڕەی من یەک وێنەکێشی ئەمەە باشە ئەم کچەی من زۆر بۆ لەبەرەوەی ئەمە یا عسەبیە یان عینادەیان جوڵێکی زۆرەکە لە پۆلا بەس ئێمە بەوە تەژیعیانەکەی فەرقیش ئەکەن کۆمەڵێک لە مناڵەکان خۆیان لێران تابلۆکانیشە ناوێنەکانیشان لێرە ئەمە کەتان کێشاویەتی یەک دنیا دڵیشی ڕیز کردووە بەسەر گوڵەکانە با خۆی کەتان با بێمە لاو ئەم کچە هەسە گوڵی من کەتان وایە بەڵێ منەچم بۆ لای با دانەبڕێ بەخوا دیا ئەوم هەر زوو زوو مایکەکە بۆ خۆم بگرم دیارە دڵت بە گوڵەوە زۆرە وایە بۆیە ئەم هەموو گوڵت کێشاوە ئەگەر هاوکارانمان ئێ بۆیە گوڵت کێشاوە ئێ چی حەزت لە چیترە بیکێشی حەزم لەیە هەر شتێک بە بیکێشم هەموو شتێکت پێ بڵێ نەیکێشی مامۆستا شادی تۆ پرسیارێکی لێ بکە چونکە هەست بە غەریبایەتی تۆ زەگەکەم ڕانێ مناڵەکان لەسەر وێنەکانی ئەتوانی وێنەیەکی پەپوولەمان بۆ دروستکەی دەستە بزانام حەزەکەی وێنەیەکی پەپوولە دروستکەی دێ دێ بیکێشە شالینیش شالین شالین ئەم کچە جوانە وایە ماشەڵا ناوەکانیانەوە نەخۆشیشە ئێ من بە یارمەتی خۆ دەمە نیشانێکی کامێراکەمان بم باشە شالین جا تۆ پێم بڵێ ئەمە خانووە وایە چیت دروست کرۆ گوڵی من پێی بڵێ کە شالین. خانووی ڕەنگاوڕەنگ و. ئەمە دوو خانووە یا یەک خانووە؟ یەک خانوو. یەک خانووە. ژوورەکەی خۆتە کێشاوە لە خانووەکە یا نا؟ نەو کێشاوە؟ نا. باش ئەی ئەم شتە ڕەشانە چییە لەسەرەوە کێشاوتە بۆی؟ ئەوە. ئا؟ ئەمەوێ ئاوا هەمووی بە ڕەنگەکان ئاوا ڕەنگی کەم ئەها. ڕەنگاوڕەنگی کەم. دێ. ئنجا ئەمانەش ڕەینبۆیە. ئۆ کۆڵەکە زێڕینەشی کێشاوە بۆ. بۆش ڕوونەکاتەوە یانی بزانێت لە کوێ باڵێ باڵێ. سەحەر لەگەڵ ئەوەی کە لەگەڵ ئەوان قساکەی جوانترین شت ئەوەیە کە ئەم مناڵە ئەم تابلۆی کێشاوە لە پێشانگەیە کە دایک باوکەکەی بینێت جوانەکەی ئەمەیە کە مامۆساکە هەستی خۆی بۆ دەرببڕێ یانی ئەمە زۆر زۆر گرنگە ئەمە زۆر زۆر سەرنجڕاکێشە هەنی مامۆسا شاتوو بۆ هەموو وێنەکان خۆی کۆم چەند ڕستەیەکی جوانی بۆ نووسی یانی ئەمە ی شالین لێرەی وابزانم بەڵێ. خۆی. شالینە ئێمە ئەمەی کە ئێستا قسە 27 کرد. مناڵمان بەشداریان کرد لەم باشە. پێشانگایە ئێمە ئەمڕۆ دە وێنەمان هێناوە دەتان هێناوە. لەبەرئەوەی دە لەو 27 دە دانەمان هینی ئاستی چوار ساڵەکانن ئەها ئاستەکانن کە زۆر ئاستەکان باشە. چوار ساڵ نا چوار ساڵی تەمەنیانە ئەها ئەمان چوار پێنج ساڵ. ساڵن ئێمە بەپێی ئاستەکان جیامان کردووە بەڵام ئەم مناڵانەی کە ئەمڕۆ وێنەکانیمان هێناوە بە سەرجەم پەسەند کراوە واتە من نەهاتووم بیەنم لەسەر ئەوەی کە بۆ نمونە ئەم مناڵەم خۆش ئەوێ وێنەکەی بێنم نەخێر ئێمە لیژنەمان هەبوو بەپێی لیژنەکە دانراوە ئەو وێنانە هەڵبژێنراوە کە ئەمڕۆ بهێنرێ و هاوکات لە پێشانگاکەشا ئێمە بە هەمان جۆر بووین هاتین پلانی پێشانگاکەمان هەبوو کە لێرەوە پێم خۆشە باسی ئەوە بکەم هەموو ناوەندێکی خوێندن هاوڕێیەکی ڕەخنەگر و سەرپەرشتیارێکی هونەری هەیە. ئێمە هاوڕێی ڕەخنەگرەکەمان پێشنیاری کرد وتی ئەگەر مناڵێکی بەهرەمەندت هەیە پێشانگای بۆ بکەرەوە. بەڵام ئێمە هاتین چیمان کرد لەگەڵ مامۆسایەکی هونەری ترمان هەیە مامۆساشان هاتین پلانی ئەوەمان دانا بزانین چەند مناڵ بەهرەمەندە زۆر کات مناڵ هەبووە لەوانەیە من نەمتوانی بێت هەڵیسەنگێنم بۆی کە زۆر بەهرەمەندە لەبری تاقەتی نەبووە. بەڵام کە هێناومە ڕۆژانە و ئیشم پێ کردووە زانیومە کە بەهرەیەکی باشی هەیە دواتر هاتین ئەنجومەنی دایبابانمان بانگ کرد دایک و باوکەکان پلانەکەمان دانا وتمان ئێمە بەتەمای ئەم پلانەین ئێوە پێتان باشە ئێمە لە باخچە هەڵسەنگاندن بکەین بۆ وێنەکان یاخود لە ماڵەوە وێنەکە بکێشن و بۆ ئێمەی بێنن یانی ئەوانیش ئاگادار بوون بەڵێ بە زۆر کۆی دڵ باشە. پێیان باش بوو کە ڕاستەوخۆ لەوێ ئەو ڕۆژە وەکوو تێستێک نەهاتین ڕۆژەکە دیاریکەین بڵێین فڵان ڕۆژە بگرە لە پێنجشەممە شاکردمان زۆر کات پێنجشەمە کەمترین مناڵ لە شوێنەکان داوامەکەن چوین لە ژوورەکان مەجموعە مەجموعە مناڵمان هێنا کێ پێی خۆشە وێنە بکێشە دەستی هەڵەبڕی ئەمان هێنا داماننا وێنەکەیان ئەکێشا دواتر پەسەند کرا بەبێ ئەوەی بزانین ئەم وێنەیە هی هەرج مناڵێکە بەس لە پشتەوە ناوی لێ نووسرابوو دواتر ڕسمەکانمان دانا ئەمانەمان لا پەسەند بوو کە زۆر توانایان باش بوو ئینجا زۆر پێشانگامان بۆ باشە ئەو کردنەوە جیاوازی نەکردنە زۆر با یانی بەبێ هیچ جیاوازی یانی کردنێک ئاستی مناڵەکە خۆی بەڵێ. دەربڕی ئەم نووسینە سەحەر زۆر جوانە ئەڵێ بیخوێنەرەوە سەرکۆ چە عەزیەت چالاک و کێشە. لێهاتووەکەم هەر بژی سەرکەوتوو بی گوڵەکەم گوڵەکەم ژیر و بەتوانا هیوای ئایندەیەکی گەشت هەبێ و لێرەوە دەرگای حەز و ئارزوەکانت ڕۆشن بێت گوڵەکەم ئیمزای کردوە ئەمانە کە دایک و باوکەکان بینیان feedback یان نەیان چیە بینیوە ئێشتا نەیان بینیوە نا جارێ چونکە ئێمە ڕۆژی باشە دووشەمە پێشانگاکە بوو ئەها وێنەکانمان نەگەڕانەوە تا پێنجشەمە نایگەڕێنینەوە باشە ئیتر هەموویم لێ نووسیوە هی هەر حەڤە مناڵەکەی کە لای من بوون هەر حەڤەیانم نووسیوە ئیمزام کردووە بە تاریخی ڕۆژەکە و ئەیگەڕێنینەوە چونکە ئەم مناڵە ساڵێک تر لای ئێمە نییە ئەمان ئەچنە ساڵێک تر قۆناغی یەکیانە لە مەکتەبن لای ئێمە نامێنن بەڵام ئەویان بۆ ئەمێنێتەوە هەم ناوی باخچەکەم بەکارهێناوە هەم بە سەرپەرشتی کێ کردوێتی و detail ێکی بچووکی ژیانیشان کە کەی لەدایک باشە وەکو ئەرشیفێکی مناڵە توانێت خۆی بمێنێتەوە اینجا هیچ دقەتی کاتێک هیچیشی وێنەکانی لێ بە نایەت. سەرکۆ زۆربەی خانووی کێشاوە ماڵە ئەوەی کە بەڵێ شالین بەڵێ کێشاوێتی لێرەش هەر ماڵی بەڵێ. کێشاوە. بەس زۆر سەیر سەرنج بە یانی لە زۆرینەی وێنەکانا زۆرترین ڕەنگیان بەکارهێناوە ئەوەی جێی دڵخۆشی ڕەنگی ڕەش زۆر کەم ئەبینم یانی ئەم بەڵێ. مناڵەکان زۆر کەم گرنگی پێ ئەیەن دەست خۆش بێ مامۆستا دەستت بێگومان خۆش ئەمانە بێ دەستی بێتە ئێوەش خۆش کارێکی بێ. گرنگ بۆ ئەم منداڵە بۆ با داهاتوو لەگەڵ پەپوولەکەی گەزۆش کرد. ئێستا قسە ئەی گیان پەپوولەکەشی کێشا جا تۆ کە پەپوولەکە تەواو ئەم کە فڵچەی کامتان بوو نیشانی ئەیەن ئەمەی تۆ باشە بوو با بێینە لای گەزۆ ئەمەی تۆ بوو فانێ بۆت کەمێرۆ باشە. گەزۆ دەی گیان کوڕەکەم تەواوی کە. مانوو نەبی تۆ چیت تەواوی کە کێشاوە فاتی. بۆمان دەی شێرەکەم. گوڵە کێشاوە هەروەکو خۆت جوان هم؟ ئێ نیشانێکی کامێراکەمانی بەم گوڵەکە بۆی کە هەموو بزان چەند گوڵێکی جوانە کێشاوە دای و بابەش لە ماڵەوە زۆر بیبینن جوانە. ئەمەش گوڵەکەی گەزۆیە ئەمەنە جوان کێشاویەتی ئێ تۆ حەزت لە چییە زیاتر بیکێشی؟ گوڵ و ساق و لەگەڵ گەشتی جوان جوان. کەشتیش؟ حەزت لە کەشتیە؟ گەشت. گەشت. گەشت بەڵێ. حەزت لە سەیرانە؟ خێمە بە پێی وەرزەکان بابەتەکان باسەکەین بۆ نمونە لە وەرزی زستانە بابەتی زستانە ئەکێشین ئینجا وردە وردە ئەچینە وەرزی بەهارەوە وێنەی گەشت و سەیرانەکەن لە پاییزا وێنەی گەڵاکەن کارمان لەسەر ڕەنگەکان کردو ئەم ڕەنگانە تێکەڵی کەی ئەبێ بە چ ڕەنگێک چۆن ڕەنگەکان بەکارێنین بۆ نمونە تۆ من وەرەقەیەکی زۆربەی کات مناڵ پرسیارێکی لا دروستە بێ ئەڵێ مامۆستا ئەم پاستیلە سپیە بۆچی بەکاربێنم خۆ ناینووسێت بەڵام ئێمە ئەگەر تۆ دیقەتت دابێ من وەرەقەی سپیان نایەمێ هیچ کاتێک دایمە وەرەقەی ملۆنیان ئێمە بۆی کە وێنەیان کێشا وێنەکەشیان تاونەکەن جوانیەکی پێوە دیارە ئەگەر سپێکە بێ مەجبور هەمووی پڕکاتەوە زۆربەی کات لە پڕکردنەوەیەکی زۆرا وێنەکە تێکات باشە هەندێ وێنەیان نەیتێ سەحەر ببورە هەندێ وێنەیان نەیتێ کە. بۆ نمونە ئێستا بۆ نمونە ئەمەی تەواو نەکرۆ بڵێ بڕۆ لە ماڵەوە ئەمە ئەرکە تەواوکە کەمتر کەمتر لەبەرئەوەی زۆر زۆر باشترە ها سەحەر باسی ئەومان کردووە تۆ زیتر مناڵ یەکسەر ڕاکاتەوە ماڵەوە دایک ئایپادەکەم بەرێ و نازانم مۆبایلەکەی وەرگێ ئەگەر مەشغوڵی کەی بەمەوە تەسەورەکەم لەو بابەتەش دوورکەوێتەوە. وەکو وێنە من وێنەی باخچە ناگەڕێنمەوە لەبەرئەوەی بەڵام خۆیان ڕۆژانە مەسەن کەتان و کەزی بە تایبەتی یەکێکن لەو دوو مناڵەی هەموو ڕۆژێک وێنەم بۆ هێنن هەموو ڕۆ ینی خۆیان ئەیهێنن بەڵام ئێمە لە ماڵەوە دروستیەکەن بەڵێ نایگەڕێنمەوە بڵم لە ماڵەوە وێنەکە تاوکە چکە زۆربەی کات ئەدڕێ یان لول ئەبێ یان ئەشێوێ لە بە هیچ جۆرێک. وایە دەسەکانە خۆش بێ ئێستا کامتان تەواوتان کرد ئەوە تەواوی کرد وێنەکەی وەرەقەی تر بەمێ خێراشن بەڕاستی سەر ئەوەی کە مناڵ ئەوە هۆگری هۆنەری بکەی بەڕاستی هەم کارەکاتە سەر بەهرەکانی تری زۆر جار مناڵی ئێستا ئەڵێن فرە جوڵەیە هار و هاجە توندوتیژە پێم وابێ لەمانەشا هەر کاریگەری بێ مامۆستا شاتوو مناڵی ئێستا دایک و باوک زۆر بەدەستیەوە ناڵێن ئەڵێ توندوتیژە مناڵەکەم زۆر ئەمانە ڕەسمیەکە من تەواو فرە بوون جوڵەیە ئەوە پەپولەکەشی کێشا سەرکۆ ئەگەر عەزێت کێشی نیشانێکی ئەمە کامێرا بێ ئەمە بڵێ هەر زۆر باڵێ جوانە. وە هیلاک بووی؟ جووتێ ئەمەی کێیە؟ پەپولەشی کێشا ئەوەی گیان. کە ئەگەر هونەر هاوکارانم بۆ ئەم مناڵ وێنەیەمان پیشان بەن بیکەیت بە ئەمەیە؟ بەشێک لە با بڵێن ڕوتینی ژیانی ئەمەی وابکات کامتان بوو؟ هێوری بکاتەوە ئی تۆ بوو؟ توندوتیژی کەم ئی بکا ئەو زۆر باش. بە دڵنیایەوە کاریگەریەکی زۆر زۆری هەیە لەبەرئەوەی لە کاتێکا لە توێژینەوەکانا باس ئەکرێ ئەڵێ ئینسان لە ئەمە سەرژمێریەکە کراوە لە سا 70 کە ئێمە لای ڕاستمان چالاکترە لە لای چەپمان لە مێشکە بەڵام لە مناڵە هەردوو لاکەی وەکو یەک چالاکە بۆ لەبەری لە کاتێکا کە وێنە ئەکێشێ یەک تەرکیز ئەکا لەگەڵ دەستی و چاویە ڕەنگە من قسە لەگەڵ تۆ ئەکەم بەڵام دەستم بۆ تۆیە چاوم لە شوێنێکی ترە بەڵام لە وێنە کێشانا پەیوەستی بە ئەو پارچە وەرەقەی کە پێتە زۆر کات ئێمە مناڵێکی ئۆتیزم یاخود مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بە هەموو جۆرەکانیەوە توانای قسەکردنی نییە توانای دەربڕینی بابەتێکی نییە بە تۆی بڵێ بەڵام لە وێنەیەکا بۆت ئەکێشێت بۆ نمونە گوڵێکە بۆ دروستەکە ئەوە خۆشەویت ئەو مناڵە دڵێکە بۆ دروستەکە یان زۆربەی کات لەوانەیە بیەوێت داوای بابەتێک بکات تۆ بووی بکەی لە وێنەکە ئەزانی کە ئەم مناڵە توینیەتی بە وێنەکان بەڵێ پێداویستەکان لە بری زۆر کات لە مناڵە مناڵمان هەیە مەسەن لە ئاستی چوار ساڵیان پێ ساڵیان لە مەکتەبەکانن لەگەڵ ئاستی خۆیانانیە قسەکردنیان دواکەوتووە یان خود کێشەیەکیان هەیە بەڵام بە وێنەکردن کێشەکانیان دەر ئەکەوێ کە ئەم کێشەی هەیە ئەم مناڵە بەڵام ئەتوانین تۆ چارەسەریکی. کاتە بە فەرموو جەنابت دابنیشە بۆ ئەوەی کە ئێمەش درێژە بە مامۆستا شاتوو گفتوگۆکانمان لەگەڵ بەین. ئەوەی کە ئێوە ئەم کارانە لەگە مناڵەکە مناڵ ئەگەر نوقڵێکیشی بێتە دڵی خۆشە بێت زۆر جار یعنی گرنگی پاداشت چەند مهمە یعنی ئێوە تا چەند ئەمە پەیڕەوەکەن بۆ نمونە سەیەکەی ئەم مناڵیان ڕسمی بۆ کردو یان ئەو ڕۆژە زۆر ئاقلانە کارەکەی خۆیەکە ئەمانە تا چەند بووی کە هانی بێ منداڵ؟ ئێمە دوو سێ جۆر پاداشتمان هەیە، پاداشتێکمان هەیە کە student star ی پێڵین، ئەستێرەی هەفتەی باخچەیە، هەر هەفتەیەک ڕۆژی پێنجشەممە مناڵێکمان دەستنیشان ئەکەین لە هەر ژوورەی مناڵێک، لە کۆتایی ساڵا هەموو مناڵەکان بەشداری تیاکەن. بەڵام بەپێی ڕیزبەندی لە هەموو لایەنێکەوە ئەگرێتەوە. جۆرێکی ترمان هەیە لە کاتی وێنەکێشانا پێی ئەڵێم کەی دەست پێکەین ئەڵێم کێ زوو وێنەکەی تەواو کرد و جوان بێ ئەمڕۆ وێنەکەی هەڵەواسم ئەو وێنەیە هەڵەواسرێ. زۆربەی کات بۆ نمونە لەم پێشانگایە بە تایبەتی ئەو مناڵانەی کە بەشداریان کردو ڕۆژانە سێ سەعات دوو سەعات سەعاتێک لە لای من بوون لە ژووری وێنەکێشان تەنها بۆ نان خواردن ڕۆشتوون و هاتوونەتەوە ئێمە پاداشتیان ئەکەین بەوەی کە ستیکەریان پێوە ئەکەین ئیتر دڵ بێت گوڵ بێت کە ئەوان زۆر زۆر دڵیان پێی خۆشە بێت چەند بچووک بێ بەس لای ئەوان دڵخۆشکەرە و زۆربەی کات لە چینە لە دەرگای ژوورەکانین بۆ منە من ئەمانم کە هەمووی تەواو کردووە چوومەتە ژووتمە ئەها ئەم کوڕە جوانە لەم ژوورە چی کێشا چەپڵەی بۆ لێبن ئێت مناڵەکە تەژیع بێ یاخود لە مایکەوە بە سەرجەم قسە ئەکەین لای دایک و باوکەکە بەردەوام دەست خۆشیان لێکەین وێنەیان دائەنین مناڵ زۆر دڵی بەوانە خۆشە ڕاستە ئێمە ستیکەرێکی بچووکی پێوە ئەکەین بەڵام تێ ئەگا لەبەری ئەم شتێکی باشی کردو بۆیە ستیکەری هەیە چونکە هەموو ستیکەرەکە نادرێ بەم پەیوەستیشانەکەن بە کاتەوە یعنی تۆ زووتر لە نان خواردن وەرەوەی ترە مناڵە فێرە بێت بەڕاستیەوە زۆر زۆر گرنگە دەستان خۆش بێت. ئێستا سەرکۆ لەگەڵ ئەوەی کە ئەمان چەنە هەوڵی جوانەیان لە ماڵیشەوە دایک و باوکە توانێت تەواوکەری هەوڵەکانی ئەوان بەڵێ هەمانە ئەوانیش کە پشتیان ئەگرن. ئافەرینیان پێ ئەڵێن کەرەستەیان بۆ دابینەکەن ئەمانەش واکەن ئەمانەی تر زۆر کات مناڵمان هەبووە کێشەی هەبووە لە ماڵەوە دایکەکە هاتووە یان باوکەکە وتویەتی ئەم مناڵم عەسەبیە مامۆستا بە قسەم ناکا زۆر بابەتێک باسەکە ئێمە ڕێنماییکاری پەروەردەییمان هەیە ڕێنماییکاری پەروەردەیەکە بانی کردووە قسەی لەگەڵ کردووە هەوڵمان ناوە لە ڕێگەی وێنەکێشان بە دایک و باوکی ئەڵێین وێ ئەمەی بۆ بەرەوە یان ئێمە ئەیین یان زۆربەی کات خۆیان ئەیکڕن با ڕۆژانە وێنەیەک بۆ من بێنێ هاوکاری بکە زۆر کات مناڵ ڕاستگۆیە دەڵێ مامۆسا خۆم نەمزانی بیکەم دایکم بۆی کردم خۆم ڕەنم کرد باوکم بۆی کردم خۆم ڕا یانی ئەوەی نیە وێنەیەک بکێشێ بڵێ مامۆستا بڵێم خۆت من قەت ناڵێم خۆت کردوتە یان خۆ چونکە ئێمە یەکسەر ئەزانین قەڵەمی گەورە لەگەڵ مناڵا جیاکرێتەوە بەڵام خۆی یەکسەر فێری ئەوەمان کردوون شەرت نیە تۆ هەموو جارێ وێنەکانت جوان بێ مەرج نیە لەبەرەوەی تۆ مناڵێکی زیرەکی بەهرەمەند بی و بە پێچەوانەشەوە زۆر کات مناڵێکی بەهرەمەندمان هەیە بەڵام بە هیچ جۆرێ تاقەتی نیە گوێ لە هیچ وانەیە بگرێ بەڵام مناڵیشمان هەیە زۆر زۆر زیرەکە زۆر زۆر چالاکە لە هەموو ڕوویەکەوە perfect ە بەڵام بە هیچ جۆرێ حەزی لە وێنەکێشان نییە یاخود بە هیچ جۆرێک من میوزیکیشیان پێڵەمەوە بە هیچ جۆرێک نایەتە دەرسی میوزیک و حەزی لێی نییە وەڵا مامۆستا حەزم لێی نییە ئاساییە ئەمە؟ زۆر ئاسایە لەبەرئەوەی ئەگەر ئەو حەزی لە میوزیک نەبێ خۆ حەزی لە وەرزشە ئەگەر حەزی لە وەرزش نەبێ حەزی لە شانۆیە لە شانۆ نەبێ لە هونەرە واتە ئێمە چوار بابەتی لاوەکیمان هەیە کە مناڵ لەو چوار بابەتەیە بابەتێکی هەر حەز لێیە زۆر کات جیاوازیش نییە لە بینی ئەوەی کە کوڕەکانمان لاواز بن لە وێنە کێشان یا کچەکان بەبێ جیاوازی وێنە ئەکێشن و ئیشمان لەسەر یەک بابەت کردووە کە لە ئێستایا زۆر زۆر باوە ڕەنگەکانە بە هیچ جۆرێ مناڵ بە هیچ ڕەنگێک نابەستینەوە بڵێ مامۆستا ئەمە پەمەییە بۆ پەمەیی بە من خۆ من کچ نیم نەخێر بە پێچەوانەوە ڕەنگەکان هیچ کاتێک جیاکاری ناکەین هەموو ڕەنگێک کچ و کوڕ وەکو یەکتری بەکاری ئەهێنن ئەوەمان لە جلی شاکرد پێشتر جلەکانمان دوو ڕەنگ بوو بەڵام دوو ساڵە خۆشبەختانە کوڕ و کچ یەک ڕەنگ جل لەبەرەکەن باشە. بۆی ئەو کێشەی ڕەنە چونکە زۆربەی کات کە تۆ وەرەقەی ئەیتێ ئەڵێ مامۆستا بۆ من پەمەی یان بۆ من شین بە پێچەوانەوە ئێمە ئەو جیاکاریەمان لابردووە. دەستتان خۆش بێ بابەتێکی کە هەیە زۆر گرنگە یانی ئێستا بۆ نموونە لەگەڵ قسەکانی خۆمانە ئێمە کە گفتوگۆکەی هەر خۆی سەرنج ڕاکێش یانی لە بینی خۆیانە دانیشن ئەو شتی ئەوەڵەگری ئەو شتی ئەوڵەگری تا چەند گرنگە مناڵ زۆر جار ئەیەوێ خۆی باشترین بێت یعنی هەر سێری و دەستی وی کاکا بزانێت زوو تەواوی کردو ئەم زوو تەواوی کە تا چەند زۆر ئاساییە وازیان لێ بێنە ئەوان بۆ خۆیان شتی خۆیان بکەن چەند گرنگە خۆشەویستی دروستکەی لە بینیان یعنی هەست لێیان نەمێنێ یوجاری وایە لە یەک هەیە یان شتێکە بێ پێی خۆش بێ ئەو قەڵەمەکەی ئەو بەکاربێنێ و فڵچەکەی ئەو بەکاربێنێ ئەمە تا چەند لەگەڵیان ناکەن ئەو بابەتی شێرینەمان بە هەموو نەوعێک لەگەڵیانە بەکارهێناوە بەڵام لێک ڕوا بەکاری ناهێنین لەگەڵیانە کەین بۆ ژووری وێنەکێشان من بۆیان ئێمێ ئەڵم بە دڵی خۆتان لەگەڵ یەکتری وێنە بکێشن بەڵام وێنەی یەکتری تەواو مەکەن ئی خۆ تەواوکە بەس ئەو بابەت ئەگینا بۆ هەموو وانەکان و هەموو بابەتەکان هەفتانە جاری وایە مناڵ بە تەنیا وێنەیەک ئەکێشێ جاری وایە نا مەسەن سەیرەکەم لە کڵاسەکەیا مناڵەکان زۆربەی کات لەناو یەکتر دوو دوو سێ سێ ڕەفیقن نا جیایان ئەکەمەوە یەکێک لەم یەکێک یەکێک لەو چوار پێنج کەس دێنم وەرەقەیەکی بدان ئەڵێم بەیەکەوە وێنەیەک بکێشن بەبێ ئەوەی وەرەقەکە جیاکەنەوە لە کۆتایا وێنەیەکی بە کۆمەڵ دەرەچێ یان لە هەموو بابەتەکانی ترشا بەس تەنها شتێک کە پێیان ئەڵێم دەستکاری وێنەی یەکتری مەکەن چونکە زۆر کات مناڵێک سەر ئەگرێ ئەڵێ مامۆستا ڕەفیقەکەم چی بۆ لێکردم ئەو بابەتەشمان هەیە بەڵام ئەوەی کە بۆیەکان یان قەڵەمەکان لەگەڵ یەکتری بەکاربێنن هیچ کێشەیەکیان نییە. زۆر باش من وەکو دوا پرسیاری خۆم لە جەنابت مامۆستا شاتوو ئەوەیە دایک و باوکەکان و هەروەها ئێوە چۆن ئاگاتان لە خەونی مناڵەکان بێت چۆن ئاگاتان لەو ئارەزوو خەونانە بێت کە ئەمان بیری لێکەنەوە هەر لە مناڵیە ڕاستە زۆر کات ئێمە بۆ خەونی مناڵەکان بابەتێک زۆر بەکارەهێنین مانانە ئەم شتەی لەگەڵەکەین یان ڕۆژانە لی ئەپرسین حەزەکەی ببی بەچی بە خۆش حاڵێکی زۆر زۆرەوە ڕێزم هەیە لێرە بۆ هەموو دکتۆرە بە ڕێزەکان زۆر تەقلیدی بوو لە کاتی ئێمە ئەو حەزەکەی بچێ و حەزەکەم ببم بە دکتۆر بەڵام لە لای ئێمە لەوانەیە لە کڵاسێکا ئەگەر پرسیاریان لێ بکەی لە 20 مناڵ سێ مناڵی حەز بکە زۆربەی کات دەڵێ مامۆستا ئەمێ ببم بە دوکانەر مامۆستا ئەمێ بم بە وێنە کێش ئەو کەسێ مۆلی دەکە بەڵێ ئەوە زۆر گرنگە تۆ لەبەرەوەی ئێستا لەخوا بەزیابێت دنیاکە زۆر زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە دایک و باوکەکە بە مناڵەکە ناڵێت تۆ هەرەبێ ببی بە دکتۆر تۆ بێ بە ئارەزووی خۆی بە دڵی خۆت چی ئەکەی زۆر کات ئەوەش باشترین ڕێگەیە. بەڵێ زۆر کات باوک هەبووە دایک هەبووە هاتووتێتی مامۆستا چی ئەڵێی بۆی ئەکەم بەس با ڕەسم کا با فێر بێ لەبری خۆم لە. کۆنا ویستومە نەیان هێشتوە یان مامۆسا ئامێری مۆسیقای بۆێنم یارمەتی بە چی ئەکا چی ئەوێ چۆن ئەبێ چ مامۆسایەک باشە هەرچەنێک بێ مشکیلەم نیە بەس فێری مۆسیقا بێ خۆی ئەمە زۆر زۆر گرنگە ڕاستە ئێمە ڕۆژانە ئیشیان لەسەرەکەین بەس ئەو ئەگەڕێتەوە بۆ لای خێزانەکەی نیوەی ڕۆژەکە لای ئێمەیە نیوەی ڕۆژەکە لە زیاتری لە ماڵەوەیە بەڵام ئێمە تا بەیانی پێی بڵێین تۆ ئەبێ ببی بەوە تۆ ئەبێ وا بکەی کە لە ماڵەوە support ێکی نەکرێت لەوەی کە مناڵ بەڕای من بە هیچ جۆرێک لێی مەپرسە ڕۆژانە ئێمە ئەپرسین ئەڵێن ئەتێ ببی بەچی بەس لە دایک و باوکە ئەوە نابێ لێی بپرسێ لەبەری ئەم ساڵ لای منە ساڵێکی تر لای من نییە دوو ساڵی تر لە شوێنێکی ترە بەڵام تۆ ڕۆژانە ئەم مناڵە بەردەوام لەگەڵ ئەم دایک و باوکەیا گەورا بێ تۆ ئەگەر پێی بڵێی ئەبی بەچی ئەبی بەچی یەک شت لە مێشکیا لەوانەیە زۆر کات ئەو پیشەی هەڵیەبژێرێ حەزیشی لێ نەبێ بەڵام لەبەرئەوەی قەرارێکی مناڵی بۆ یاخود زەختێکی خێزانی لەسەر بۆ بۆیە بۆ بۆ بابەتێکی هەڵی ڕاستە چین بەرەو کۆتا پرۆگرامەکەمان جام پێم خۆشە ترەتوانن بێن بۆ لای ئێمە ها دیاریتان بۆ تایمانەنێ فاردی کوا دیاریەکەی تۆ دەی هەڵسن ئێوەش وەرن بۆ لای ئێمە وێنەکانیشتان بهێنن باشە دەی وەرن وەرن واز لە وێنەکان بێنن وەرە دەی وەرە زۆر باش وەرن بۆ لای ئێمە ئەمە وێنەکە بۆ ئێمە ئەمە قەیناکە قەیناکە وەرن بۆ لای ئێمە خۆی زەبری پێ نەگەشت دەی وەرن وەرنە ئێرە دەستان خۆش بێ دەی ئەمە وێنەکانە ئەمە پێشکەشە بە ئێمە بێگومان لەمانە سەحەرە و دوانیان لێوەرگرە زۆر باشە وەرنە ئێرە وەرنە لای ئێمە دەی دەستان خۆش بێ ڕووکەنە کامێرەکە ئێمە مامۆستا دەستخۆشی لە تۆ سپاس بۆ ئێوە بە هیوای ئەوەی کە هەمیشە ساڵانە ئەوە گرنگی بن بە مناڵەکان ئامانجی سەرەکی ئێمەش ئەوەیە کە هەمیشە دەستخۆشی لە خێزانەکانەکەین کە گرنگی بە مناڵەکانیان نێن و هەماهەنگی مامۆساکانیشن کە بتوان لەسەر ڕێنمایی ئەوان کاریان لەگەڵا بکەن سپاس بۆ ئێوە کە هاتن سپاس بۆ خانەوادەکەتان سپاس بۆ ئێوەش مامۆستای ئازیز و تەواوی تیمەکەشتان لە باخچەکەتان بۆی کە بتوانن بە شێوازێکی باش ساڵانە خزمەت کەن کە باخچەی قەیوانە سپاس بۆ ئامادە خۆشەویستان ئێمە بەم وێنە جوانانە ئەمڕۆ کۆتایی بە پرۆگرامەکەمان ئێنین بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان تەندروستیی باشتانە بێ و ڕۆژێکی خۆشتانە بێ و خواتان لەگەڵ. هیوامان هەمیشە و بە ژیان بە دڵی ئێوە بێت ژیانتان پڕ بێت لە ڕەنگ لە خۆشەویستی هەتاکو دیدارێکی تریش هەر شاد بن خواتان لەگەڵ بێت.